ساڵێ بەخۆشی بەختەوەر و دڵخۆش بی. زۆر دڵخۆشم بەس منش حەزم دەکە بەکو هەم مناڵێکی دایکێکی تر منداڵەکەم یادی لە دایکبوونی لە ماڵەوە بکەمەوە بەس دیارە قەدەری ڕاڤیار وایە و ئەلێرە بیدێ و بەس بەڕاستی ئێرە زۆر دڵخۆش بووم بەڕاستی یعنی زۆرە دڵخۆشیێکیان بە من و بە منداڵەکەم و بە خێزانەکەم بەخشی کە یعنی نازانم چۆن وەسفی بکەم 3 ساڵ لێرەم هەر 3 ساڵ یادی لە دایکبوونم لە خەستەخانەی هیوا بووە. زۆر هاوکاریمان دەکەن زۆر باشە زۆر سپاسیان دەکەم حتا بۆیان بکرێت دەرمانمان پێ ناکڕن.